کاکە زیاتر لە نیو سعات ئەوە ئاگری لە بم پێ دووبارە ئەوە لۆ کورد و کوردستان پاتریشمان ئەمە جۆرێکە لە ڕێکلام و مارکێتینگ کاتێک بەرهەمێک دەسووتێنی یان دەیشکێنی و تێکی دەدەیت لە پێناو دروستکردنی بڕوا و متمانەیە لە لای کڕیار لە جیانی بازاڕگەری و ڕێکلامدا شتێگەیە پێی دەڵێن تاقیکردنەوەی توندڕەوانە کۆمپانیایە گیان براندێکی بەناوبانگ هەڵدەستێ بە زیانگەیاندن بە یەکێک لە بەرهەمەکانی بە شێوەیەکی سنووردار بۆ سەلماندنی کوالێتی و بەهێزی و سەلامەتی بەرهەمەکە ئیتر ئەمە باشە یان کارێکی خراپە کاریگەری نەرێنی هەیە نازانم بەڵام ئەم شتە بوونی هەیە لە هەموو دنیادا نمونەش زۆرە و هەموو ڤیددیوەکانیش لەوانەیە خۆتان لە یوتیوب و سۆشیال میدیا بینیوتانە کەم تا زۆر بۆ نمونە کۆمپانیای ڤۆڵڤۆ زۆر جار ساڵانە ئۆتۆمبیلە نوێەکانی لە بەرزی 3 مەترەوە فڕێ دەداتە خوارەوە بۆ نیشاندانی هێز و سەلامەتیەکەی یان کۆمپانیەکانی ئەپڵ و سامسۆنگ و ئەوانی تر زۆر جار دەبینین کە مۆبایل لە نوێەکانیان دەخەنە ناو ئاو یان لە بەرزی باڵەخانەیەکەوە فڕی دەدەنە خوارەوە یان دەیدەن بە زەبرێکی توندا بۆ نیشاندانی بەرگری و پتەوی شاشەکەی هەروەها کۆمپانیا بەناوبانگەکانی دروستکردنی کاژمێر وەک کاسیۆ ئەوانە کاژمێرەکانیان دەخەنە ژێر تایی ئۆتۆمبیل و بارهەڵگرەکان بۆ ڕاکێشانی سەرنجی کڕیارانە هەمووی اینجا لە کوردستان و لای خۆشمان ئەو خەڵکەی خەریکی کار و کاسبین لە بری کۆمپانیا گەورەکان بە شێوەیەکی سادە دەستیان کردووە بەو جۆرە ڕێکلامکردنە بۆ نمونە کاک هێمنی BYD ئەوەی کە پێڵەن شێخی BYD لێرەوە ڕێزمان بووی هەیە دوێنێ ئاگری لە پاتری ئەو جۆرە سیارە چینیە بەردا گوتی لەو پلە گەرمیە بەرزە پاتری ئەم ئۆتۆمبیلە ناتەقێتەوە ئەمەش دوایەوە هات لە ماوەی ڕابردوو دەنگۆی تەقینی پاتری ئۆتۆمبیلی BYDە بوو تا خەڵک دەیانگوت لە گەراجی وەستانی ئۆتۆمبیل ئەگەر BYD لێبێت ئێمە ئۆتۆمبیلەکانی خۆمان ڕناگرین هەندێک ڕووداویژە بوو بۆیە خەڵکیش ترسێکی لەو جۆرە ئۆتۆمبیلە هەبوو بەڕێزانی ترەمە ڕێکلامە و ئاوایە هیوادارم جەماعەتی بەرامبەریش مەبەستم هەوادارانی سیارەی ئەمریکیە دەفع نەبن لە منافەسەی کاگێ من بچن ئۆتۆمبیل لە بەرزیەوە فڕێ بدەنە خوارە و یان ئاگری تێبەردەن سیارەی ئەمریکی کاکە تەبانەمە زیانە لە خۆتانیێن هەر بەڕاستیەمە ئیشی کۆمپانیاکان خۆیانە تاقی بکەنەوە نەگەوە زەرەر لە خۆتان بن خوای گەورە ڕزقی حەڵاڵی هەموو لایەک بات ڕێزمان بۆتانێ